پرۆسی هاوسەرگیری لە شارێکەوە بۆ شارێکی تر و لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر جیاوازە و ڕۆژ لە دوای ڕۆژ گۆڕانی بەسەردا دێ. هاوسەرگیریش تەنیا بەرکەوتنی دوجەستە نیە، بەڵکو تێکەڵبوونی دوو ڕۆحە لەگەڵ یەکتری و ڕێزگرتن و پێکەوە ژیانە. لە پاڵەمەشدا هەڵوەشانەوە و جیابوونەوەی هاوسەران پرۆسەیەکی حتمیە و ڕێژەکەی لە هەڵکشاندایە. قەیرانی دارایی کاریگەری لەسەر هەموو چین و توێژەکان هەیە بە تایبەتی گەنجان، یان ئەو گەنجانەی کە ڕەنگەت بێکار بن و تازەزان کوێن تەواو کرد و ئیشوکارێکیان نیە، ئەمە ئۆتۆماتیکیان واکە نەتوانن ژیانی خۆیان دابینکەن. چ جاوی بگەی دە پرۆسی هاوسەرگیری و بە پێچەوانە ئەوانەش کە پرۆسی هاوسەرگیریان ئەنجامداوە زۆر جار بەهۆی لەدەستدانی ئیش و نەبوونی سەرچاوی دارایی و کێشەی کۆمەڵایەتی دروستە بێ، زۆر جار ئەمە بۆتە هۆی ئیلێکترازانی خێزانەکان و وەڵۆشانەی خێزان و زۆربوونی ڕێژەی تەلاق. ئەو گرفتە گەورەیە کە ئەمڕۆ بەدی یەکرێ لە کورسانە ئەویش ئەوەیە بەرزبوونەوەی ڕێژەی تەلاق و نزمبوونەوەی پلەی هاوسەرگیری کە بەداخەوە بەشێکی زۆر گەورە ئەگەرێتەوە بۆ خەیرانی دارایی کە ئەمڕۆ ئەبینین گەنجێک ژیانی هاوسەری پێکهێناوە، سیرەکەی کرێخانووی نییە، وەزعی مادی زۆر خراپە لە پاڵەوەشە موچی. ئەگەر موچەیەکی کەمی هەبێ موچەیەشی بۆ نایە چەند مانگێک ئەم موچەیە تاخیرەکە ئەمەش وای لێکە کێشەیەکی کۆمەڵەتی ناو ئایلە دروستکە و ناجار دەرەنجام هەڵۆشاندنەوەی ئایلەی لێکەوێتەوە بەداخەوە. جیاوازی تەمەن و دەستێوەردانی خێزان و نەبوونی دەرفەتی کار و ناجێگیری باریابووری لە هۆکارە سەرێکەکانی هەڵوەشانەوەی خێزان و جیابوونەوەی هاوسەرانن. بێگومان هۆکاری سەرەکی و لەبەرچاو ئەوەیە کە باری ئابووری ئێستاکە جێگیر نییە و ئەوانەی کە ئەو پرۆسەیە دەگەن ناتوانن درێژی پێ بن، چونکە خەون کار و پیشەیەکی جێگرین. بەس بە شێوەیەکی گشتی دەگەڕێن و دەڵێن پرۆسەکە پرۆسەیە، چونکە پرۆسە درێژخایەن و دەبێت بەڕاستی تێگەشتنی تەواو هەبی بۆ پرۆسەیە. ئەوانەی زۆر جار دەچنە ناو پرۆسەی هاوسەرگیریەوە لە ڕووی تێگەشتنەوە بۆم پرۆسەیە تێگەشتنێکی ئەو تۆیان لا نییە، کە کاتێکە دەچنە ناو ئەو پرۆسەیەوە دوای ماوەیەک تووشی گیرۆگرفتەکان دەبن و بۆیە زۆر زوو کۆتایی پێدێن. بەڵام بە شێوەیەکی گشتی دەتوانین بڵێن ئەم کێشەیە تەنیا هەرێمی نەگرتووەتەوە، بەڵکو هەموو ناوچەکانی گرتووەتەوە، وڵاتانێکی خاون وەزعی دارایی جێگیریشی گرتووە، تەنانە سعودیاشی گرتووەتەوە، چونکە تێگەشتنەکان زۆر زۆر لاوازە بۆم پرۆسەیە. بەهۆی ناسەقامگیری باری ئابووری و دانەوەزراندن و کەمی ئاستی هوشیاری هاوڵاتیان وای کردووە کە نەتوانن پرۆسەی هاوسەرگیری ئەنجام بدەن. بە پێچەوانەشەوە ئەوانەی هاوسەرگیریان کردووە بەهۆی لەدەستدانی کار و نزمی ئاستی بژێوی زۆر جار کێشەی کۆمەڵایەتی و هەڵوەشانەوەی خێزانی بەدوای خۆیدا هێناوە. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گەرمێن.